هەوڵەکانی کۆمیتەی ڕیفراندۆم و ئامادەکاریەکان بۆ ناردنی وەفدێک بۆ بەغداد تا ئێستا سەرکەوتوو نەبووە. ئەگەرچی بڕیار بوو هەفتەی ڕابردوو وەفدێکی کۆمیتەی ڕیفراندۆم سەردانی لایەنە سیاسیەکانی عێراق بکات، بەڵام کاتی سەردانەکە بۆ ئەم هەفتەیە دواخراو. هۆکارەکەشی بۆ پێشوازی نەکردنی بەرپرسانی حکومەتی ناوەندی دەگێڕدرێتەوە. بەپێی زانیاریەکانی پەیام، هەر یەکە لە پارتی و یەکێتی و یەکگرتووی ئیسلامی و پێگاتەکانی ئێزیدی و تورکمان نوێنەری خۆیان بۆ وەفدەکە دەستنیشان کردووە، بەڵام نوێنەری سۆسیالیست و شیوعی و زەحمەتکێشانی تێدانیە. هاوکات تاکو ئێستا کۆمەڵی ئیسلامی و بزوتنەوەی گۆڕان نوێنەریان بۆ کۆمیتەی ڕیفراندۆم دیاری نەکردووە و داواش دەکەن پرسی ڕیفراندۆم و دانوشتانەکان بە حیزبی نەکرێت و لە ڕێگەی دامەزراوە شەرعیەکانەوە بێت. بەپێی سەرچاوەکانی پەیام، وەفدەکەی هەرێم لەسەر ئاستی حیزبی سەردانەکانی بۆ بەغداد ڕێکخستووە، نەک لەسەر ئاستی حکومی و هیچ دامەزراوەیەکی ڕەسمی بەغداد ئامادە نیە گفتوگۆی ڕەسمی لەو بارەیەوە لەگەڵ وەفدەکەی هەرێم بۆ ئەنجامدانی ڕیفراندۆم بکات. إن الحكومة العراقية لا دوائن لدواني شدا سعد حديثي وتبيجي حكومة عراق أمي بيج راس كدوتو رتي كدوتو كابيش وازي لوفدي كوميتي ريفراندوم بكن. هاو كاد بريارة سبيني كوميتي انجام داني ريفراندوم كوبيتو باوتي انداميكي كوميتي ريفراندوميش لا يستعدى انداماني وفدكا سرقالي كوكرنوي بلغي ياسعي ودستوريا كاني عراقو یاسا نێودەوڵەتیەکانی تایبەت بە مافی ئەنجامدانی ڕیفراندۆمن تا لەگەڵ لایەنە سیاسی عێراقیەکان گفتوگۆیان لەسەر بکرێت. هاوکات زانا ڕۆستایی ئەندامی پەرلەمانی عێراق پێی وایە سەردانی وەفدی کۆمیتەی ڕیفراندۆم بۆ بەغداد شکست دەهێنێت و حکوومەت و لایەنە سیاسی عێراقیەکانیش پێشوازیان لێناکەن بەو پێی لەسەر ئاستی ناوخۆ بڕیاری ڕیفراندۆم لە دەرەوەی پەرلەمانی کوردستان و تاگلایەنە دەرکراوە و لەگەڵ ئەوەشدا یەکریزی ناوماڵی کوردی لەگەڵ دانیە و ئەندامانی وەفدەکەش ناتوانن نوێنەرایەتی خەڵکی کوردستان بکەن. هەروەها لەسەر ئاستی دەرەکیش ئەمریکا و وڵاتە نێودەوڵەتیەکان داوایان لە مەسعود بارزانی کردووە وادەی ئەنجامدانی ڕیفراندۆم دوا بخات و بە گفتوگۆ کێشەکان لەگەڵ بەغدادا چارەسەر بکات. هاوکات بەهۆی نزیکی وادەی هەڵبژاردنەکانی عێراقیش هێزە عێراقیەکان گوتاریان توند بووە و لە ترسی لەدەستدانی نفوذی سیاسیان ئامادە نین پێشوازی جددی لە وەفدەکەی ڕیفراندۆم بکەن. ئیحسان سابیر، کەناڵی ئاسمانی پەیام.